ناوی خوای گەورە سڵاوتان دەبێت بینەرانی بەڕێز و خۆشەویست دوای زیاتر لە مانگێک لە پاکستانی دانیشتنەکانی پەرلەمانی کوردستان دەستیان پێکردە و بەبێ ئامادەبوونی لانی پەیوەندیداریش پەرلەمانی کوردستان لە کۆبوونەوەی ئەمڕۆیدا تاوتوێی قەیرانی سوتەمەنی هەروەها مەسەلەی مامۆستایانی وانەبێژ و سێیەکەمەکان و فەرمانبەرانی گرێبەستی کرد لە بەرنامەی ئەمڕۆ بە وردەکاری باس لە کۆبوونەوەکەی ئەمڕۆی پەرلەمانی کوردستان دەکەین لەگەڵمان کۆبوونەوەی پەرلەمانی کوردستان لەبارەی پرسی دامەزراندنی مامۆستایانی وانەبێژ و سێیەکەمەکان و فەرمانبەرانی گرێبەست و دۆخی سوتەمەنی بەبێ ئەنجام کۆتایی هات. دوای زیاتر لە مانگێک لە پەکخستنی دانیشتنەکانی پەرلەمانی کوردستان دەستیان پێکردەوە. لە بەشێکی دانیشتنەکەی ئەمڕۆدا کێشەی مامۆستایانی وانەبێژ و سێیەکەمەکان و فەرمانبەرانی گرێبەست گفتوگۆی لەسەر کرا. هەرچەندە ژمارەی یاسایی پەرلەمانتاران داوایان کردبوو لە سەر پرسی دامەزراندن هەر یەک لە وەزیرانی دارایی و خوێندنی باڵا و پەروەردە بێنە پەرلەمانی کوردستان، بەڵام هیچیان ئامادە نەبوون. دەربارەی کێشەی وانەبێژان سەرۆکی لیژنەی پەروەردە و خوێندنی باڵای پەرلەمانی کوردستان کە لە پشکی پارتیە راپۆرتێکی خوێندەوە و ڕایگەیاند حکومەت ناتوانێت وانەبێژان دابمەزرێنێ. دوای ئەوەی کە ئێمە بە دواداچوونی خۆمان کرد وەکوو کاری پەرلەمانی وەکوو کاری لیژنەی تایبەتمەند لەگەڵ بەڕێزان لە وەزارەتی دارایی لەگەڵ بەڕێزان لە وەزارەتی پەروەردە لەگەڵ بەڕێزان لە وەزارەتی پلاندانان لەگەڵ بەڕێزان لە وەزارەتی خوێندنی باڵا گەیشتینە ئەو ئەنجامەی کە ئەوەی تیبی بەڕێزی حکوومەت باسی دەکات ئەگەر ئەو مانگانە ئەو 200 ملیارەی لەلایەن بەغداوە دێت بۆ هەرێمی کوردستان یەک مانگ نەدرێت ناتوانن موچەی فەرمانبەرانی هەمیشەیش کە میلاکن بەبێ لێبڕین دابەش بکرێت بۆیە پێمان وابوو ئەم پلانەی ئەی کە مستەحیل و ناممکینە بتوانین بە یەک بڕیار لە حکوومەتی هەرێمی کوردستانەوە هەموو مامۆستایانی وانەبێژ بە یەک بڕیار دابمەزرێن لەم راپۆرتەیە ئێمە وەکو جێگری لێژنەی پەروەردەکانی باڵا داواکاریەکانی مامۆستایانی وانەبێژ وەرم گرت و نووسیمەوە و وتم ئەخرێتە نێو ئەم راپۆرتە بەڵام بەداخەوە ئەوەی ئەمڕۆ بینیمان سەعاتێک یاخۆ بڵێم چەند دەقیقەیەک پێش جەلسەی پەرلەمانی ئەم راپۆرتە نووسراوەتەوە و ئەم خاڵانەی ئێمە لەسەری پابەند بووی نەخراوەتە ناو هەموو ئەندامەکانی تر ڕای خۆیان ووت بەڵام بەڕاستی ئەم راپۆرتی ئەمڕۆ نووسراوەتەوە زۆر جیاواز بێت لەو راپۆرتێک کە دوێنێ ئێمە لەسەری ڕێککەوت بووین و ئەم داواکاریانی مامۆستایانی وانەبێژی ئەتوانم بڵێم بەشێکی زۆری تێدا نەبوو لە بەشێکی دیکەی کۆبوونەوەکەی پەرلەمانی کوردستان لە کاتی گفتوگۆی پەرلەمانتاران گرژی دروست بوو جەلال پەرێشان پەرلەمانتاری پارتی وتەی نەشیاوی بەکارهێنا و دواتریش داوای لێبوردنی کرد و دەڵێت قسەی نەشیاوی بە کەس نەوتووە بکرێن و هەندێکیان بە تۆمەتی ناڕەوا دەستگیر کراون تەنها تاوانیان ئەوەیە کە لەو دەڤەرانە پارتی نین بۆیە دەستگیر کراون بە تۆمەتی سیاسی هەر لە کۆبوونەوەکەی پەرلەماندا بەشێک لە پەرلەمانتاران ڕەخنەی توندیان لە سەرۆکایەتی پەرلەمان گرت و داواشیان کرد حکوومەت هەڵبوەشێتەوە ئەوە بوو من داوای هەڵەشانەوەی حکوومەتم کرد ئێستاش داوا دەکەم حکوومەت ئەگەر کێشەکانی خەڵکی پێچارە سەر ناکرێ بە دەست دەکات بکێشێتەوە و هەڵبوەشێتەوە و هەڵبژارنی پێشوەختە لە پەرلەمانی کوردستان بڕیاری لەسەر بدرێت کە حکوومەت بە قسەی پەرلەمان ناکا کە سەرۆکی پەرلەمان ئیمڕۆ ئاماژەی بۆ کرد هەر 111 پەرلەمانتار ناتوانێت یەک دەرچوودا بمەزرێنێ کە پەرلەمان ئەو دەسەڵاتەی نییە خۆ دەسەڵاتی ئەوەی هەیە متمانە لە وەزیرێک وەرگرێتەوە بۆچی ئامادە نییە بۆ چیری ئەو زۆرینە تەزویرەی لە پەرلەمانی کوردستان هەیە ڕێگرە لەسەر ئەوەی کە بێڵێ وەزیرێک یاخود سەرۆکی ئەنجومەنی وەزیران یاخود جێگری سەرۆکی ئەنجومەنی وەزیران تەواوی ئەنجومەنی وەزیران بێنە پەرلەمانی کوردستان پرسەکان یەکلا بکەنەوە بەڵام منی ژەو ڕخنێم هەیە بەڕاستی زۆر زۆر بەجددی دەستی سەرۆکایەتی بەداخەوە پەیڕەوی ناوخۆی پەرلەمانتان وەلاناوە و چۆنتان بۆ بلوێ ئاوا جەلسەکان ڕێگەخەن پەیڕەوی ناوخۆ ژمارەی یاسایان دان پەرلەمان یاداشتی پێداوی ئەگەر ئەم حکوومەتە چۆتە سەروی خەڵک و سەروی پەرلەمان و خۆی بەوە ئەزانێ کە لە سەروو ئۆلی بپرسرێتەوە جەنابت وەرە بۆ ڕای گشتی ڕابگەێنە بۆ خەڵکی کوردستان خەڵکی کوردستان من نوێنەری تۆم دیفاع لە بەرژەوەندەکانی تۆکەم حکومەتناتە پەرلەمان بۆ سادەترین ئەرکی لێپرسینەوە و چاودێری حکوومەت کە گفتوگۆیە گفتوگۆ
نه پرساند نه نه ورگرفت نوی متمنه نه هیچ تی باشه وزیرانه و حکومت خوی به چی ازانه خوی لخالکو هریمی کردستان و هر همومان بگویت ازانه بداخوا اما ارکی ارکو بر پسیاتی دسته سرکاتی پارلمان کار ریگان دا حکومت بام جرات تصرف که حساب با یادداشتی پارلمان نکه حساب با پیروی ناوکان که حساب با چاودیری نکه حساب با پارلمانتارون نری خالق نکه لکوتای برگی دانشنکی پارلمانی کردستان به بی آماده بونی وزیری سامان سروشتیکان تاو توی قیرانی سوتمنی کرا. کوی او برهمی که ایستا لنیو خود برهم دهندرد وزانینی خلکی کردستان ایستا نزیکی 2 میلیون لیتر انتاجی بنزین لناو خواه هیا. لگل او بنزینی لعراق و دیت دبی کوی برهمه که کو بکریت و دیاری بکریت لان وزارت سامان سروشتیکان و به یک سیستم بدات پروری لجر چاودیری وزارت سامان سروشتیکان و پاریزگاکان با سرجم بنزین خانکان دابش بکرید با او برای که امینیت و گفتو گو کردن لگل عراق بکرید با پرکردنوی او کرتهنانه امیکم دوام حکمتی هریمی کردستان خوی همو هولیک بداد با زیاد کردنی بری پالاوتن لپالاوگکانی نوخو هر بازرگانیک لشارکانی دیکی عراق و بنزین یا نوتی سپی هاورده کات رگی پی بدرید و همو او رگریانه که هیلا ببرید. به انجام کوتاهی هاتنی دانشنکی پارلمانی کردستان لکات یک دایه هاولاتیان و چین و توی جزیاوازکان چاوروان بون بریارک با چارسری قیرانی سوتمنی و دامزراندینی ماموستانی وانه بیجو سی یک مکان و فرمانبرانی گریب بست بداد. جاریک تر سلاوتان لبید مینرانی بارز و خوششویز لگل بارز علی احمد صالح سروکی لجنه وزو سامن سروشتکانی پارلمانی کردستان تاو توی کوبنوکی امروی پارلمانی کردستان دکین که علی سپاس با آمده بوند اگر سر تالو دست پیب کین سبارد با قیرانی سوتمنی با چی سر حال دا و امرو یو کو لجنه سامن سروشتکان لگل وزیر کوبنو چی تازه لو باره ویه بناوی خواهی گورو مهربان براسی من وکو خوم یعنی ام آسته و ام لزمانه و ام کوالیتی و ام پیکاته و ام اداره و ام بره و برنی پارلمان بینم یعنی بی امیده ملوی انسان بتوانی لپارلمان لچوارچوی پروسه پارلمانی هیچی وقت بو بکری او یبینی بفردی محاوله که سرگری یا سر ناگری یعنی لم همو گندلی و نادادی و اوی که بردوام باسه که این پارلمانتار لبری اوی بیه رولی رقابی خوی بگیره باوردی گرفتکان دیاری که چهار سر بخاطر رو بم زمانه دوی که جو ماندیم با کوالیتی پارلمان زور زور داباسی و بداخوا خل بخل بطایبتی لب خلا کوالیتی و زور زور داباسی و یعنی انسان که جوی لهندی در برینه به یعنی براستی جی شر با. اوی که پیوندی به بنزین و سوتمنی و های اما لچن روشی رو پیشو ترا تخواه جوام لصوتی خوب نبیتو یعنی بله بله اما لچن روشی پیشو ترا لیکوالینه و بدوادهشونی زور زور ورد من کرد حلی بنزین چیه و امرو همو گرفتکان نزیکی ساعت و نی و 2 ساعت با وردی خستو من تبردمی وزیری سامان سوشتیکان او تیمی یکی او گندلی و قرخکاری و ریگریانه و و معالجه کانش من خسته رو که پیویسته قراری با بدرید بلام والله ایدی یعنی پیاو یه تول اما باسه که لپرلمان و یعنی والله جاروی آلی براس بخری چیم یعنی شو روز را که بدوی اوی کم پالا و گبنزینه که چی لیه که بو چوی با چونه به نیفروشه تقریر که گرفته که دست نشان که دی تو یعنی انسان و جود شخصی امینه تو ای که لو آسته که پیه کرید ایست کاملک بریاری اداری گرنگا با اوی چاره سری گرفتی بنزین بشه اوی که برچاو بکرید من امرو برونیش باسم کرد ایمن زیادتر لسی میلیون لیتر حکمت یاری میکرسان خوی اتوانی های بیا و اتسای که همو ترکیزی میدیا حزب حکومت لسر میلیون اکی بخایا 2 میلیونی لیتر لنا خوی کس باسی نکن چی لیه چون ابریه چون بسیار کمپانی قرخ کرده با برای بلابردنیم قرخ کاریه لبری اوی بسیار کمپانی بده بذورتین بنزین خانه بده لقل میلیون که بقال لصاحفتای کیش حلبه
اوتوماتیکی لسا هفتای کێشە حل بوو تأثیرات لسر حل بوونی سیەکەی ترەکە چون که نرخ جێگیرە بێ اما عرض و طلبەکە حلیەکە او که تری دو قراری تر بان یەمە پێش نیار کرد یعنی اما هی سریع یعنی اما توانی لچوار روژا بدرێت اوی که یەمە ژمارەیەکی زۆری بازرگانم من دواندووە مثلا یکی اگر بیاید لکرکوک و بنزین بینه لموسلو بینه یعنی هات شو بینی اولی روسلمانی من رگریلی کردم ام رگریان لب بری با قراره نزدیکی پنجاب و هشتادی نردن خیتر دار بازه لولا شو تو اکوت من نزدیکی لصاح هفته تر حل کرد مثلا قربانی گور سایخ تاکسی و پاس و هاولاتی آسایی او پیوتی گواس نوی گشتی لدنیا دعمک هی کار آسانی و تسهیلات بویان پێشنیار مان کردووە بنزینیە وەکو 3 ملیۆن لتری بەدەست وەیە حکومەتی هەرێمە توانێت ئیدارەیدا ئەو قۆرغکاریە لا ببرێت ئەمانە لە هەر شارێک کۆمەڵی بنزینخانەیان بۆ جیاکرێتەوە و بە نرخێکی پشتیوانی و ئەمانە پێیان بدرێت دواتر من بەڵگەم خستە ڕووم لە کۆبوونەوەی پەرلەمان هەم لە وەزیر پرسیارم کرد وتم ئێستا لە هەولێر بڕۆن بنزینی کار هەیە بە 900 دینار خۆم بەنزینە لە دەرەوە نایە هیچ وێ هی پاڵاوگەی کارە بۆچی 900 ئینەوتەکە لە کێوە دێ واتە کۆمەڵە کۆمپانیا حکومەت بنزینیانە تا دێ بە 640 لەبری ئەوەی بێن باشە بە 650-660 بیفرۆشن نایفرۆشن دوو سەعات بنزینخانەکەی کە نۆچەوە بنزینخانە دایخن ئەچن لە بازاری جوملە فرۆشانی هەولێر بە 900 دەیکەن وەرە ئەمە لابە نزیکەی ملیۆنی لتر هەیە ڕەبتی بە پاڵاوگەی لاناس و کارەوە هەیە ئەوانش خۆن نەوتی کوێ یعنی ئەی پاڵێون ئەوشەڵێن بە 600 کەمێکی بە 600 و بەشەکەی زۆر لە بازار واتە ئێستا یەک بنزین لە هەولێر ئەتوانی لە 650 بۆ 900 بیکڕی یەک بنزینیشان بۆیە ئێمە زۆر بە وردی یعنی ئەمەی لێرە ئێم بەخێرایەکەی ئەم گرفتانەمان دەستنیشان کرد وە چارەسەرەکەیشمان خستە ڕوو بەڵام وەڵای پیا و سەیری ئەم پێکهاتە و ئەم ئاستەی پەرلەمانەکە پێی وانە بتوانێت بەڕاستی بە پەرلەمان فشارکەی ئەوەیە جودی شخصی جودی لیژنە کورە بتوانین لە میدیا ئەوە زەخت بکەین ئەم شتانە ڕوونکەینەوە بۆ ئەوەی هەرچۆن بێ قەرارێکی پێ بدر باشە بەس کاغالی سەبارەت بە بنزین ئەوەی کە وتت تەنە لە ناوخۆ ئەوەی کە بەرهەم دێت زیاتر لە دوو ملیۆنە ئەوەی بەغداش ملیۆنەکە ئێستا دێت یاخود بڵێن کەی ئەو بڕیارانەی کەی و پێشناسان کردووە چاوەڕێەکەن میلیۆن و هەشتا بەڵێ کەی پێشبینی دەکەن کە بڕیاری داوازانی نرخی بنزین بدرێەوە پێشبینی دەکەن نرخەکە لە چەند جێگیر بکرێ ئەوەی کە ئێوە لەگەڵ وەزیریشدا مرۆ قسەتان کردووە چارەسەتان خستەوە تا ڕوو بەخوا ئەم حکومڕانەی پێشبینی و شت نییە پێشبینیەکەی کەی بدرێ و نادرێ ئەمە پێمان وتووە ئەگەر ئیرادە بێ بەیانیە توانێت ئەو دوو قەرارە بدرێت هیچی ناوخۆیە بنزینەکە کاکە بۆ معلومات یەک لتر خۆ بۆ ناو هەولێر لە دەرەوە نایە ها یعنی ئەو نییە بڵێ لە تەیموری خۆرەڵاتەوە دێت نییە هەر بنزین ناوخۆیە گرانیەکەن هەرزانیەکەن نەوتەخاوەکەش هەمووی دیارە سەرچاوکوێ پاڵاوگەکەش کوێ واتە بەدەست خۆیانە لەگەڵ ملیۆنەکەی بەغا ئەتوانی ئەم 3 ملیۆنە بە عەدالەت تەوزیع کە بەیانیە قەرارە کۆیسی ئەو بنزینەی کە هەیە لە ناوخۆ ئەم 3 ملیۆنە بۆ نمونە هەمووی بە یەک نرخی دیاریکراوە درێ و ئەو خاڵی تریشیە قەرارە هەموو بازگەکان ئەکرێتەوە ڕێگە دێ بە پێێنانی بەسی ئۆتۆماتیکی نرخیەتە خوارەوە ئیتە خۆ ئەمە کە یەکرێ وەڵای نازام ئەگەر بیانوێ بیکەن بەیانیە توانی بیکەین نەشیانەوە بیکەن هەر نایکەن و تۆ باشە ئەم ڕۆزی سامرە سوورچەکان لە بارەی چی پێنەوتن ینی ئەو بۆ چونیان چی بوو جگە لەو پێشنازانی کە خۆتان کردووتانە وتی هەوڵە دەین ئەو قەرارانە دەرکەین وی بینە کۆبوونەوەی ئەنجومی وەزیران و لەگەڵ سەرۆکی حکومەت و لایەنە معنیەکانە ئەیکەین بەڵام ئا بزانین ئەیکەن بەڵێ باشە بەس پێشتر کە ئەو قەیرانە پێشتر بنزین بڵێن لە دەوروبەری کەمتر لە بڵێن 600 دیناریش بوو بۆچی لەم کاتدا ئەو قەیرانە سەریهەڵداوە چی گۆڕاوە لە کاتێکا بەڕێز دەڵێ لە ناوخۆ زیاتر لە 2 ملیۆن لیتر هەیە لە بەغداوە بڵێن ئەو پێشتر ئەو ملیۆن لیترش لە بەغداش نەدات چی ڕوویداوە بۆچی نرخی بنزین و سوتەمەنی بەرز بەوە زۆر هۆکارێک کاکەین ئەگەر حکومت خۆی بە سیستەم دامینەکە عێراق بە سیستەم دەوڵەت دامیەکە نەوتی خاوی هەیە پاڵاوکە هەیە ئەی پاڵێوێ نرخەکەی جێگیرە ئەوانە ئەگەر نەیکردو درا دەستی بازرگان و کۆمپانیا بازرگانیەکانی ناوخۆش سەیری دەرەوەکەن پێشتر لە ئێران و بنزینێکی زۆر ها بۆ کوردستان زۆر هات ئێستا ئێران ڕایگرتووە بنزین لە ئێرانەوە نایە وە کتابی ڕسمیشمان ئێمە لەلایە
لدرەوە بهێنرێت بۆ نمونە لە وڵاتانی تێرەن ڕێگەی دەریایی و چیوچی لێکراوە پێس خۆی بە کەشتێکە. ئەمە بکرێتەوە ئۆتۆماتیکی ئەڕای تۆ بڕۆی بە سەعی بۆرسی عالەمی بکری ڕەبتەبێتەوە بە نرخی نەوتی جیهانیەوە. نرخی نەوتی جیهانیش گران بووە، نەقلیشی بێتە سەر و کولفەشی بێتە سەر گرانە، بۆیە ئەوە چارەسەر نییە. چارەسەر ئەو سیستەمی پاڵاوتن و ئەو قەراراتانەیە کە من عەرزی بەڕێستم کرد. باشە، ئەی سەبارەت بە قۆرخکاری جبێڕایەکتانداوە بۆی کە قۆرخکاری نەمێنێ لە مەسلەی بانزین و بازرگانان بتوانن لەگەڵ وەزیر ئەو پرسەشتان تاوتوێ کردووە هەر کەسێک ئازا دەبیێنێ بە کوالێتی بڵێن بەو کوالێتی کە دیاری کراوە؟ بەڵێ، بەڵێ، ئەمڕۆ پێداگیریمان کرد لەسەر ئەوە هەر کەسێک بیەوێ بانزین لە دەرەوە هاوردە بکات بە دڵنیاییەوە ئەبێ مۆڵەتی پێ بدرێ، ڕێگەی پێ بدرێ، هەر بە ڕێزێکیش لە چوارچێوە ڕسمی و قانونیەکە داوای مۆڵەتی کردووە. مۆڵەت چۆنە کاکە حەکیم؟ من کۆمپانیای حەکیم مەسەلەن بۆ نمونە داواکەم ڕێگە پێدانم پێ بدرێ بە هێنانی ئەوەنە ملیۆن لتر بانزین لە وڵاتی فلانەوە. طبعاً ئێمە قانونی ژمارە سێی ساڵی 2021 شماندە کردووە لە پەرلەمان، تەمەن مەرج و کوالێتی و شروعی تیابێ بەم شێوەیە ئەبێ داواکە. ئەگەر زانیان ڕێگریان لێکراوە ئێمە ئاگادارکەرەوە لە چوارچێوەی بە دووادارجوونی خۆمانە هەم ڕای گشتی دروستەکەین هەم هەموو جوود و تێکۆشانێکی خۆمان لەو پێناواکە. باشە، سەبارەت بە زۆر پرسیاریەوە دەکرێت کە بۆچی حکومەتیارێم وەکو بەغدا بڵین نەوت نادە بە پاڵاوگە ناوخۆیەکان، ئایا ئێستا حکومەتیارم چەند نەوت بەرهەم دەێنێ بۆ ئەوی کێشە بێگزاری و درێژکان چارەسەر بێت؟ بۆچی پێویستی بە چەند بەرمیل نەوتەبیدا بە پاڵاوگەکان وە بپاڵێورێن وە بە 500 دینار بدرێ بە هاوڵاتیان؟ بەڵێ، تەبعاً بە پێی قسەی خۆیان، یعنی ئەمڕۆوتیان ئاستی بەرهەمان نزیکەی 430 نزیکەی 25000 پاڵێون. ئەم 25000 وەکو وتم بڕێکی تریش هەیە لە دەرەوەی موەسەسەی حکومەتەوە. چەند نەوتی خاوی سووریایە، عینزالەیە، کوێیە، خۆیان ئەیەنن نەوتەکە و لە پاڵاوگەکانی لاناس و کار و هەمە ئەوەش زۆرە. من پێم وایە 25000 تر بپاڵێورێ تا ڕادەیەکی باش کێشەکە چارەسەر بێت. عێراق چییەکە کاک حەکیم؟ عێراق دەوڵەت دامیەکە. مۆنە پاڵاوگەی بێجی هەیە، پاڵاوگەی دۆرە هەیە، ئیسە قەیوان بازیان قەیوان شەر بۆ عێراق کارەکە. نەوتی خاوی هەیە، دێ لەم پاڵاوگانە ئەی پاڵێوێ مەنتوجەکەی ئەداتەوە هاوڵاتی خۆی بە نرخی پشتیوانی مەدعوم. واتە عێراق ناچێ خۆ بڕوا بانزین لە دەرەوە بێنێ بە نرخی جیهانی و بارزان خۆی ئەیکا. بۆیە ئێمە هەمیشە وتومانە چارەسەر لە ناوخۆی کوردستانە. بەڵێ، ئەی بۆچی نایکەن توانیان نیەر خۆیان نانەوی بیکەن نەوتەکە بەرهمێنانی نەوت ینی زیاتر بکرێت پاڵاوگەکان؟ دوو هۆکار من هۆکارێکی نایکەن و هەڵەیەکی گەورەیە لەبەر هەر هۆکارێک بێ. هیچ دەوڵەتێک نییە، هیچ حکوومەتێک نییە لە ئەنحای عالەمە. باشە، پاڵاوگەی هەبێ، نەوتی خاویشی هەبێ، باوەڕی بە پاڵاوتن و پیشەسازی نەوت نەبێ، بڵێ لە دەرەوە بانزین بکری نییە. یەک نموزەجم بۆ بێنە لە هەموو دنیا شتیوانیە. هۆکارەکەی هەرچی بێ ئەمە هەڵەیەکی گەورەیە. من پێم وایە نەوتیان لە دەسان نەماوە. پێم وایە تێگەشتنی خۆم نەوتیان لە دەسان نەمابێ، جا فرۆشتویانە بە پارەی پێشوەخت بە کۆمپانیاکان عقدیانەیە. ئەوان بیانوێکی تریان و بەڕێکی تریانەیە. ئەڵێن ئەگەر بەشێر لەم نەوتە بپاڵێوین تەسیر لە کوالێتی و آیپی نەوتەکەیە کا دابەزێ و کاتە پێمان نافرۆشتێتەوە. ئەوانە بەڵام لە نەتیجا قسە لەسەر سیاسەتە گشتیەکەیە، باوەڕ نەبوون یا ئیش نەکردن یا کاری جددی نەکردن بۆ پیشەساسی نەوت و پاڵاوتن هەڵەیەکی ێژگار کوشندەیە لە حکومڕانیە. باشە، ئەی سەبارەت بە پاڵاوگەکان ئەو دوو پاڵاوگەی کە ئێستا باسی پاڵاوگەی کار و قەیوان دەکرێت، ئەوە دروستە کە پێشتری حکمی بوون و ئێستا دراوە بە دوو کۆمپانیا حیزبیە؟ وەڵای من حەزەکەم شت بە دەقیقی باسکەم، نە گەورەی کەمەوە، نە بچووکی کەم، ینی وەکو خۆی باسی. ئەم پاڵاوگانە هی وەزارەتی سەناعی عێراقی بوون. وی وەزارەتی سەناعی عێراقی بوون، بەشێکی کەمی لە ساڵدە 15 ئەین شتێکی بەسییتیان تیا کردم. بە مساتەحا پێشتر درا بە خەڵکی تر قەیوان پێی تەواو نەکرا، دوای درا بە قەیوان، تاوان لەگەڵ ئیداری گشتی یەکێتیا پێم وابێ، دوای تەواویان کرد بە مساتەحا.
با مساطحة تواویان کرد اما گرفتی نیا گرفتی دوم مثلا کار اینی شد اویشی وزارت صناعی عراقی بود درا با کمپانیای کار با مساطحة تواوی کرد خود زانی سیستم مساطحة شوانه تواوی کرد دوائی ادریتوا خلالکا او بو زور باش لبیر ما 2016 بو من دو سال دوست یکم برده محکمه سکالان تو مار کرد پالاوگی کار به استثمار کرا به استثمار و تاپو کرا مساطحه و رگیره تو تاپو کرا تاو بون بخواهنی بون بخواهنی تاو لکاتی که پالاوگی نو تشمولی استثمار ناکا قانون استثمار یانزه بواری تایا پالاوگی نو تیتیانی هیچ را یک کسی تر نیه به یاسای استثمار مولتی پالاوگی پیدره بنا روا کرا اما چیروی که هر دو پالاوگی که باشه بس اوی که من دوین وزیر سامان سوشتکان لدوانی چه بو که دیوید پالاوگی پیویسی به 2 میلیارد دلار بوشی حکومت بیریشی لوا نکرده تو که برز دلی که شکا اوی اگر مولتی پالاوگی کار که دروس که مولتی و سمارکی من بینیو من نوسیه 2 میلیارد دلار بله یعنی ای او کارکت یک حکومت یعنی ایسا خوی پالاوگی حکمینی العراق بلین ما هیا حکومت خوی پالاوگی ها بیتو نوتی خواهی پیبداتو بله لعراق بله پالاوگا کانی دولتن بیجی و دوره و آنه خوی اصلا کشی پالاوگا کش نیه که که ای کمپانیه خوی اصلا هم کمپانیه با نمونه بعضیان برمیلی به 7 دلار با عراق پالاوگی من تو جکه داته و عراقش پارکه داته ای برتو با شارکانی خوی کوری امش ناکن یعنی خوی که کشه نبونی پالاوگا نیه با معلوماتی بطنیا پالاوگا کارتوانی کشی بنزینی همو کردوسان حل که تو آن پالاوگی 175000 برمیلی هیا پالاوگی دوکان هر وساوه لاناسش لمانی دوسی و ایش بنزین بر همه اینه و تیمه کشه پالاوگی من نیه باشه استب کشه این نوتی خواه نده با بله بله سبارت به برهمینانیشی برهمینانی اونده تیره چه که برز دلای 25000 برمیل نو در ره با کمپانی کار دوائی لبازار هنده که با 600 زیاده لشاست دینار بوهر لیتریک بعض دو که کمتر لطوع صدی نیاری که رتشتی و براتون بکردو و برای من اینا که چنی تیرتی باشی ل بازار و بگرایی دفتر تو خوب نه نه که حکیم خوب اگر هر کری پال اوت نکه حساب کی نکت لطوع صد دینار وردی که تو 250 تی نهچه بالام ای پاری نو تی خواکش حساب کن لسری تیج اینی دی نکنیه کار من تو جکه داده و حکومت حکومت خوی مليون لتر ادا بسيه كومبانيا او دجار وتو مثلا ويلو كورد نفتو ادفايزر امان باش صوت لاندريتي ابي باش صوت شص هلها مو بفروش ولا بازار بلا ام اسب جمله لبازار ب باش صوت 50 فروش ودو ابي بنسكي 900 لبنسي خانه كانوا اما خللك باشا بعدو بسير بس دوسين بنزين او بك اگر سبون مر برز لشوين وزير سامنا سوجي كان بي دتوانی بسن روش او کی شه چار سرکی بونمونه یا خود پیش بینی چیه بو غیرانه که من لشونی او نابم من لشونی او نابم لبروی او منظومه لای من منظومه که کوی منظومه که او نیه لش تیابید یعنی کوی بوی من سالونی ها پیش هسته لگل کشانه و گرانه بوم بقصه شم نکره حلوی سی من رون بوله همو مواقفه کانه بلا موکوتم بیانی شکایت ولو سروکی حکومت هی جاگیر هی پیش او انجمنی هریمی نوتی هی اموی برپرسه به هنی سروکی حکومت هم دو قراره بده او بنزینه هرکی برهمی اینی لنا خواه همو طبعا لپالاوگی کاره و برهمی جا هی لاناس هی کاره هی هرکی نه به نرخی که دیاری کرده و دانی لو زیادتر بفروشی او نرخی 3 میلیون جاگیر کرد بای عراق و امینه تو یک قراری تر ده بازگکان اولا کرده با هنانی سوته منی دلنیا به نرخ گورانکاری گوری بسر آید یک قراری تره بم او جمعه بانزی خانه جا کم و با خطی گشتی بزاند که که صد هزاران طلبه ربطی به هزاران طلبه و دیان هزار کاس بود چه تأثیر دروسه به با خطی گشتی و با اوی آستی معمولا دانه امینه تو اوی حزی لسوپر و سعر گران به های پی اوی او کفی خویتی یعنی او یعنی زور این نیه بلام کشه گوره کم خلق فقیرکه اوی آستی مامناونده کس کاسبکه فرمانبرانه خطه گشتیکه با دو قراره نرمالکه نرمالی که باش که 4 با 4 میلیون و نیو و 4 سره بید باشه ای سبارت به نوتی سپی اوی که وزیر سامان سوشکان باسیل او کردو که لگل عراق رکوتون 250 میلیون لیتر نوتی سپی بنیره دا بجکره بمزوانه و خوشی و تیوتی نازم سدانی همو گونده کنده که ابزانی نوت شخواه کن زنه پیانگیش توی انه
ئەوەی کە هەیە بە پێی قسەی ئەوان عێراق نزیکەی 256 ملیۆن نێر، ئێمە 258 ملیۆنمان پێویستە. گوایە حکومەتی هەرێمی کورسانیش خۆشی بەنیازە 100 ملیۆن بنێری، ئەگەر وابێ هەموو ماڵێ بەریەکەوێت. بەڵام ئێمە سەرنجی ئەوەماندا لەگەڵیانە بەوەی عێراق و کولفەکە زۆرە، نزیکەی 90,000 بۆ هەر بەرمیلێ داوامان کرد دعمی حکومەت و ئەوانە بکرێ. بڕیارە ئەگەر جێبەجێکرێ حکومەت لە هەر بەرمیلێ کا 35,000 دعمی هاوڵاتی بکا بۆ ئەوەی بێتە 55,000 بەرمیلی، هیوادارین بکرێت. بەڵام من لەوێش زۆر بەڕوونی وتم کێشەی نەوتەکە نییە. کێشە ئەوەی ئەگەر بەم پرۆسە خاوە بەردەوام بێ لەوانە ماڵی وایەیە مانگی دووسێ وەریگرێ سەرمانەماوە نەوت خۆچی لێیە. باش، بە سەبارەت بە نرخەکەی بۆچی ساڵانی ڕابردوو عێراق دەینارد؟ من پێشتر ئەندامانی لێژنە و تۆغازی پەرلەمانی عێراق لێرە میوانمان بوون، گوتیان عێراق بۆنم لە کەرکووک لە شوێنتر بە 30,000 دابەشی دەکات. بۆ پێشترەوەی کە عێراقیدا داوەندەیان داوە بە 50,000 بۆچی ئەمجارە بڵێن باز دەوە دەکەی کە حکومەتی هەرێم دعمی دەکا بەڵام هەر بە 55,000 بێ؟ عێراق گرانی کردو، عێراق بەنزینەکەش بە گرانەداتە هەرێمی، یعنی لە شارەکانی خۆی خۆتە زانی بە هاوڵاتی بە قازانجی بەنزینخانە و نەقلیشەوە ئیدا بە 450، بەڵام بە هەرێمی کورسان ئیدا بە 650. دەسی لەسەر دعمەکە عێراق کەمێ قرس کردووە. یعنی باش، ئەی سەبارەت بە غازی شل ئەو کێشەی کە دروست بوو لە هەندێک ناوچە، ئەوە چۆنەوە؟ سەبارەت بە پەرلەمانتارێکی ئەمڕۆ قسەی کرد کە غازی هەرێم بفرۆشێت بە پاکستان و بە هەندێک وڵاتی تر، ئەو بڵێن فرۆشتنی غاز هەیە غازی هەرێم؟ من لە پەرلەمانی زۆر بەڕوونی شەرحکون ماوەی 20 ڕۆژێکە بێت ماوەیەک چەند ڕۆژێکە ئینتاجی داناغاز بەهۆی ئەو سیانەی ساڵانەی هەیەتی بۆ نیوەکەمی کردووە 26 بۆ 21 کاتە لە بانیوە تا دوو ڕۆژی تر ئینتاجەکە وەک خۆی لێتەوە. بە گوێرەی گرێبەستێک LPG کۆی بەرهەمی LPG پارەکەی بۆ داناغازە، یعنی بۆ حکومەت هەرێم نییە. 1,060 تەنە گرێبەستێکی کردووەم کۆمپانیای کە کڕیوێتی پێشەکی 25 ملیۆن دۆلاری داوا بە داناغاز، هەر تەنێکی لێ کڕیوە بە 310 دۆلار. لە 160 بە پێی گرێبەستەکە ئەبێ بەسەر مەعاملەکانە دابەشیکە، مەعاملی غازەکان و ئەوانە. لە 140 بە پێی گرێبەستەکە بازرگانی بۆ خۆی بیفرۆشێ. ئێمە چیمان کرد؟ ئەم لە 160 کۆنترۆل کرێ، ڕێکرێ هەوڵ بێ ڕێژەکە زیاد کرێ، بەرچەنە عەقدیش هەیە. لە 140ەکەش سەعری بازرگانیەکە مەحدود کرێ و ئەولەویەتیش بۆ پێداویستی ناوخۆ بێت، واتە نابێ بازرگانیم بە ملیۆنێک بێ، نابێ، زۆر زۆرە. ئەبێت دابەزێ بۆ نرخێکی شیاو و ئەولەویەتیش بۆ ئەوە بێ. یعنی ئێستا کێشەکە نەماوە، کێشەکە چارەسەر دەبێ بڵین ئەوەی غازی شلەکە ماوە. کەندێک کێشە ماوە لە هەندێک شوێن هەیە بە پێی قسەی وەزارەتی سامانە. طبعاً ئێمەش بە دووادەچوون بەردەوامە بین ئەگەر ئەمانە بێڵنی، یعنی بەڕاستی چکە هەر بەڕاستی ئەزیەتی ڕۆح دەدرێ لەم پەرلەمانە. یعنی شەو ڕۆژ ڕۆی باوەڕ کە ڕۆژ نییە چەند سەعات من خەریکی لێکۆڵنەوەم دێ یەکێ قسقانی کوالیتەکەیانەوەنە دابەزاندووە بەڕاستی تەثیر لە تاقەی تۆکا بڕواهیشکە، ینی حەماسەتی نامێنێ. ئەگەر نا ئێمە لە دووسێ ڕۆژی ئایندا بڕیارمان داوەت بۆ ئەم دۆسەی غازەکە ئینتاجەکە زیاد دەبێت، ڕقابەکە زۆر تەشدید ترکەین. بەڵێ، بەس دەفرۆشرێت بە وڵاتان کە پەرلەمانتاری وتی کۆمپانیایەکی بڵێن یەکێتی لێرە بیفرۆشێت و ئەوانە هەیە؟ هەرچەنە خەڵکە زان ڕێی من هەمیشە لەسەر پارتی و یەکێتی ینی زۆر ڕوون بووە. بەڵام واقعەکە وتم ئەو کۆمپانیای گرێبەستەکەی بۆ دەرچووە، کۆمپانیای ساوس کوردستان، یا گرێبەستەکەی پێدراوە ساوس کوردستان 60 بە چلە، هەرچەنە لە ماوەی ڕابردووە چلەکەش نەما زەختێ دروست بوو، 100% بۆ ناوخۆ هی نەکرا. بەڵام بەڵێ لە هەندێک مەراحیلا غاز چۆتە دەرەوە، بەڵام بە موافقەی حکومەت چۆتە دەرەوە. چکە حکومەت جا عەقدەکە خراپە بێ خێ حکومەت بگرین، وانییە حکومەت خۆی وتێتی لە 140 بۆ بازرگانی بێ بۆ خۆت، یعنی بازرگانی بێ لە باسان ڕە بیفرۆشیتەوە. تۆش تەلەبوو لەسەر نەبێ لێرە یا تەلەبوو لەوێ لەسەر بێت وای لێەکەی. بەڵام ئێستا ئیشێکی جددیمان لەسەر کردووە کە زۆر بە ڕێکوپێکی تا پێداویستی ناوخۆ هەبێت ڕێگە نەدرێغاز بنێتێتە دەرەوە. بەڵێ، بەڵێ، سوپاس دەکەم. ناو بریکمان هەیە دەگەڕێمە وڵات. بەڵێ بینەرانی، بەڵام لە عەقدەکەی حکومەتا لە 140 داوە بە کۆمپانیاکە بۆ خۆی. بەڵێ، بەڵێ، سوپاس دەکەم کاگالی. ناو بریکمان هەیە دەگەڕێمە وڵای بەڕێزت. بەڵێ بینەرانی بەڕێز، ناو بریک کورد و دەگەڕێمە وڵات. تۆپ ئارت تاکە بریکاری تۆڕی میدیایی کۆمەڵ.
بو برهم هنانو بلاو کرنوی رکلام یک یک لخواردنکانی سفره کردی برنجی روبهناره خواردنه کی زور بچیجو بطاما چندی لب خوی لی تیر نخوی برنجی روبهنار زور خوشه خوشتره بید اگر برنجکی برنجی محمود بید برنجی محمود کم شیر باشترینه با کورپکم شیری دیک باشترین و پرز روترین سرچاوی خوراکیه با کورپکت بلام لهند دیک برده دیکن نتوانن شیری خوین بدن به مندالکانیان بایه من پیشنیاری شیری کنفیلک دکم و کتاک جگروی شیری دیکن که لین فونتیرا و برهم دهن ره که شرزایی زیادر لپنجا سال یعن هیلو بوارده ایا کنفیلک گنجا با گشه کورپکم؟ با دلنیایی و کنفیلک سرجم سرچاو گرینگکانی خوراکی تیایا با گشه سرشتی مندالو به هزبونی مسئول که و چاو و اسکو گشه کردنی که اصایی مشک اتوانی نمونه که تعقیب کنوا؟ بیگو من ایو دتوانن نمونه شیری کنفیلاک تعقیب کنوا و انجام سرسره نرکانی ببینن شیری کنفیلاک تاکا شیری جگروا دوی شیری دیکن دولمنده با اومیگا 3، اسن، کولین و ویتامین و کنزاکان و سرجم سرچاو خوراکی گرینگکانی گشه کنفیلا کنفیلاک یکم شیر دوی شیری دیک کرگه کارگه اوی سلیمانی با های کوالیتی برزکی و آوازازگرقی یکبین کارگه لعراق ده که بر همکانی لعروپا و امارات بردستن بونی کمترین بری سودیوم و نبونی نیتراد لعاوی برادی سلیمانی وی کردو ببیت خوانی حود بروانمی جیانی و یادواتی اوی برادی سلیمانی دلنه ای زیاده تندرستی باشده کارگه اوی سلیمانی توپ آرت تا کبریکاری توری میدیایی کومل با برهم هنان و بلاو کرنوی رکلام زاره کتر صلاوتان لبیت بینه لانی برس کاغ علی سبارت با روداوکانی امروی پارلمان دمه که ایمت ساو پیکوتنده که وازه که من رو لکوبنوکی امرو زور بیتاقت بوی و سبارت بو بلاینوی او پارلمان تاری که زنیوشی ده پدوار به چون اجراتی لگلا بکرید و چی بکری با محالت دوباره نبیتو؟ والا اما پیداگیری لسر اجراتا کن است یو زمانه استی که زور زور نزمه بله یعنی بداخل و پارلمانتار لبری اوی بی بدوادات چون که لو مگندلی لما مملکتا های لیکوالی نو بکا کاری پارلمانی و قانونی بکا هر شی زمان برینی خلقه یعنی زور نزمن وشتی ناشتی یعنی شتی نزم تر بله ایچ چون زلا انسان بیه طاقت نبیه والله روش به دواداتون نکم با دوسی خون به گناه بار زانم نوی نرایتی خلقه به وابه و به دوی حلی که بنا رتیا نگره نکوی بم زمان اقصب که طبعا هر که به هر زمان اقصب که تعبیر لکساتی خویه که یعنی براسی یعنی پیش اوی بمن بیه و تعبیر لکساتی خویه او جاری آب زنی، او هیز سیاسی که ام بر زنی نرایت یک چیاله بیانی. جاری بزنی آیا پشتیوانی کن؟ اگر پشتیوانی کن که وقت تعبیر لوانی شکم. چهار ریه لوستی بیانی یعنی. هرچند ام هر شوشتانه زود کرده خو. زمان برین و امشتانه اما منان جدی تر بودن. لی شکان من تأثیری نکرد و بلام لیو نشان مام من کسی اکم یعنی لبری بدواداتونی جدی لیکوالینه و لسر نوت، موچه، دست بسرا گردنی، دهات، گندالی، زوی، خالی، سنوری، قاچاخچیتی که بردوامه با پیولی ولرد ولی اما جگه لخواکس پیروز نیه جگه لخواکس لسر و رخنه نیه نایو بین ازمان تبرین بله بر پرسی یکم لهمو هم نهامتانی لکرسانه پارتی دیموکراتیک کردن سرود که حکمت لای او او نه پارتی من نباز مانی ما ببرندی و دوای آوانی که تی نیش مانی کردوسانه که جغری حکمت او 30 سال حکم رانیه کن و ایستش کوی کابینه حکمت بر پرسن نم دوخی که ایسته این چی هر که نه پارتی بین ازمانی بری بله زور باش و سبارت به مسئله وانه بیجانیش که امرو سرود کریجنی پروده خوانی بالا باسی روی که حکومت نتوانه در مزرعه آنها چند دواتر به شکل اندامانی لیجنه و جگی سروک لیجنه رو تیانه و قصه اوان نبوه باز اوی که برازی دیراسه کرده بی اگر شفافیت تکه به برازی دمی که لبواری داره ایجده که مجال نیه بوده مزرعنی وانه بیجان سه که مکان فرمان برانی گره بست
من مرات توضيح حكم دا لكوبو نوا إس شيلي ما مال طبعا بلا وأنا بيش دا مزينة إس حكم دا مزين كا كي بو 250,000 كسيتر كليان طاو كردو يعني بو أو هزاران كنجب يكارنو درفتي كاري حقيقيش يعني لكرتي تايبات بو أوي روجانة هزاران كسي أمولات الروكات وأخاك ونشتمان جيالي كسو كارو دايكو باوك جيالي قرصة قرصة هر أوانية هو كارك تشيا هرشي الله يبارني بلا بار اگر ايوا او حكومراني كان بارني من مروه بقلم ورقه لقال وزيره وتمشني برهما او نفاره لبرميل نوت ليس معقوله بسو حو دولار بمنيه تو بو خزينه دولت معقوله معقوله دو من مرو لقاع برلمان وتم شو منطقك لما لبراود ببيج ما بيش يسل صابن جاي داتنا اخو كمي كتبه چی یعنی یک منطقه پی بله خامو که زانی رسومات و باج و چی چی قرانه کی مسره هاتو باج خرات سر ایو خورد نوش لکافتریه کا ایبو کمی کردو لمش گریه شش مانگ دایلیج نه تحقیق کم راپورت منو سیوا لباری معقوله استش بو تمویلی موچ سلیمانی لصات لوسیه ولا لصاب انجاحوتا یعنی یک مانگی زیادو کم کا کا اما سلیمانی بو بچله ولا بو بشاس ما يترس ليماني تشلو دو بو هوليات پنجاواش بو نا هر تشلو سيه با پنجاواش بو اي اما اما جيك يرونه بوي داهات يا ملالتر لجردسي حزبه اي نا دي چه منطقه ريبه ما دا يعني باشماخ و برايم خليل هر چن بن برايم خليل اين باشماخ و پرويسخات چر چن بن برايم خليل حاجو برنش هر اوانه بو باجكش تشلو سيه با پنجاواش بو اما الرواية ايا پرلمان بي خريكي امشتانه بي يا ولا که قصب که زمان یا برند دوره که زمان ما ببرده بزنیم پی تکری بله باشه بس سبارت بوی که دوینش وزیر داره قصه کرده بو باسی رو کرده بو که بعد وقت پیویز نگره تو سلیمانی و آنها و جواب کدوم که موچه دواب کرد و دلیل نبیز که سلیمانی مافیا و نیک خویل بعد بذیت تو یعنی است کشش هی با مسئله موچه کشش که لسنوری سلیمانیه یا خود برای لحولیش مسئله نگرانوی دهاته چون مترسیه لسر موچا؟ که که چلوسیه با پنجا حوته چلوسیه با پنجا حوته اما سلیمانی چلوسیه دولار بنیره پارتی لبرانبرا پنجا حو دولار نیره بی که با چلوشش دولار ای که با صدو دوانزه صدو چوارده باشه چلوسیه با پنجا حوته جا سلیمانی بیبن کم که خوی کم که نیدن کم که هرچی بیه هولی جمع اندازه اما کما که و تر دوکان برپرسن اما اگر ام بیبا اوش لداخی او ای باب هر دوکان نو سزای ملت دن و کو او ای دایکو باو کاکا هر دوکان تاوان بار بن بیک و شرکن بر دوکان بین لمن علاقان بن لیک نادن خو نه پارتی نه رو اجازه لګلی کی تی کا بو اداه تک بک بیتو یا بعکس و بهر دوکان ول پشکی ملت کما کنو من مروتم معقوله نو دګش بیتا برند وانا هم بكمت لبرين دي فرنش 86 دولار 85 دولار بعد الرسومات زياده كده بغداد 200 مليار بنيره اگر بنيه طبعا هينيري ان شاء الله باش هو قلق بين والله مو تدري انا ادري بال باشا بس اويك استنوت قشتو تس بلاين 86 دولار 85 برزو تستلو بردو خش بسحوت دولار نقرين تو خزينه حكومه دايوي تر چیلی ده بلین هیچ اضافه اگنه بو با دهاتی کشیر 300 میلیون دولار مانگانه براوی دید بو بنیشم با سوحاو تکی اگر ریتو جا اوی تر چیلی نا اگر ریتو تر چیلی نا اگر بنیشم با پاری که بگر ریتو بله طبعا الان بو شریکات و بو خدمات و کلفه انتاج و گرفت بون و قرض و کری باری و تا آخر بلان طبیعی نیه طبیعی نیه یعنی لا بر میلیون اوت بسحاو دولار لم دو خواب گرفت جک وقت خلق کتر بود بدل خوشی چی بیه بگران بونی نوت لگران بونی نوت خلق کلا ولع من هر زره دکم چون نوت پنجابو وضعی موچکم هر وابو بوته هشتا حاوت وضعی موچکم هر وقت جارانه وقت جارانش خریک خراب تر بیه و باوی گران بونی نوت و بنزین وشته کجم لسر گران بو کوته اما هر هو کاری که بیه شکست لسیاستی نوتیه باشه بس ام وزیر وزیر سامانه سروشتی کن کل بلین شهج مانگی اگنو مانگی اگنو بردست بکر بو هر شای زوری کرد لباره وی که گندل که هرم پرچه پرچه دکا چی کردو الو ماویا یا خود دیگود گندلی لوزارتا که صفره هیچی کردو الو دوسی نوتا که
هشتا کس پارچه پارچه نکراو یعنی هیچی وزیر نیه خلق پارچه پارچه کسیش ندراته دادگاه لسر امانه والله که کر من دوام ناکم کس پارچه پارچه که بس هر قرار بدن او 2 میلیون لیتر بنزین ناخو لبری اوی چند کمپانیه که استقلالی کن وایلی کن بخریت چواچه اوی سیستم یکو بدات پروارنن دا بشکریه هیچ نمی کشه بنزینه که حل بی نو والله که باشه یعنی ای هیچ تاکسازی لبری اوی که بونم نکری بوری هل سونیلی کوزان لا صدای انزبو لا تركيا صدا چواربو هیچ گوران کاری کی لو شورونی داوا که اضافه یا خود بلند اتنه او شفاف کری بوری هر وک خویتی نا کری بوری هر وک خویتی خرج کان هر وک خویتی بنوتم یعنی لبرمیلی بسحود ولا صافی اراد ما تو بو ذات اداری یا بو خزینه دولت توضیح لمزیات چیا باشه سبارت بو که پشت پسری وانه بیجانم که پاره هه بو وانه بیجان بو 21000 یا خود بو فرمانبران دیگه بس اگر کاک حکیم جان اگر من له بیانیو باس یکم اگر او داهاتی نه خو به کا اوا بی بنو او داهاتی نو به پاره ال نو ته ال داهاتی نه خو خل عصمان و نه بار یعنی باشه ای والله مو چه و بر مو چه خلک دیش نه دری عاد بغا بیانی نو 200 میلیارد کبنی لري اما له برمیل نو 100 ولاد مین یتو بلن داهاتی نه خوش کمی کردو او پاره موچه چون ترتیبه بیاید باش ای پیشتر باز دارون که یاسای تاکسازی که دعاتی که زور دگرانی تو لیسی موچه چی کمی نکردو و لاشتات و نوت پینت میلیارد کار و کو خویتی یعنی نمزانی و کم کردنی که اوتوبی که نمزانی و هیچ کم کردنی که اوتوبی که کاری گوری دوره دو کش گوره که لخانه نشینی این آیا سربازی آیا لو انا تا سدسي بونه ولو خان انش حزبنا مستحقانه ببلي سربازي وشي شي كراون دسي نبرا ليست شيدان تا اسا وكمان داماني سنجر واواني بنا راب لي سربازي وشي اندا تا اسا او عمليه كبي وتتبرين وقرانه وي بار نكرا باشا اي اوي لا كومباني حزب كان بس قرزه كان بس كي 3 مليار والجيرا ولا 900 مليار اقل وابي شواب رواي شلا بس 600 صالي ترتوا یعنی یاسه تاکسازی که برمی که توی نو بلین جبه جان نکرد تا کویسا زیاد لساله کشتی پاریو کیشکه قانونکه نیه قانونکه که حکیم زور زور باشه قانونکه باشه ام قانونه باشه بلام که تنفیز نبو کاغذی باش چی لیه بکم باشه سبارت باوی که پیشتر زور برز براسون تقریبا بزامن زی که سالک خریک براسون خلاص سنور یکان بو ایسا کم تر قصه لبارو دکره قاچاقچی که لسنوری سلیمانی مبستم لحولی سنوری حولی رو دوکو هر وک خوی تیو برداما یا خود دوی و براتشونه ای که و کرتان گورانکاری که هم کردو و کم کراوتا پاتری شیبل بابا الکا جگره جگره موادی تریش عمل یت مریش کی بستو وزارت کشتکال ممنوع کردو سلاجه کان مجمیده مارکت کان پرن لمریش کی بستو یلکا دات واتر همون روجل امد ل باش ماخیش همون روجل لسوریا و 80 تنکر نو تیخامو نزدیکی 120 تنکر قیریه به بگومر هیچ یاما من اخر من هرگیز نمتوقع چاخینه ما باشه ایا او برای برایشونه که برستن کردن؟ لسر تا هندی کمی کرد و هندی کرد کمی زیاد که بلام نه توانی بلای نما ای لسلیمانیش وک خویتی چکا باز لوده کرد که دوی او گران کاریانه موچه باشتر ده به من پیتالم که که حکیم و یلکه دی جگره دی چیبل دی پاتری دی ایچون اونی پیتالم باشه ایل سر او دوستی که دادگاهی برز تا بول سر همان پرس قاچاقی خلاص سنور یکم که برز پیشتر لایم باس لوا کرد که بالا او تیم بس جناب دادگاهی کراوی چی بس راتوه یعنی بس هیچ دوستی که چی لیات والله ماو دادگاه که ماو اوی لپینجوینه اوی قاچاقی که باشه سبارت بوی که امرو بلین هندگ بشکل پرلمانتاران داوی هر وشانه حکومتی هم کرده و داوی ها بجانی پیش وقت داده کن برایز بود در بازمون لهم خیرانه که کلوسان بسره سو تمنیه بیکاری هجاریه چیت پیه گونجه و چهره سره کل کویه؟ والایی هل بجانی پیش وقت زور زور کرده که ها
هیچ دو بخش کم کوالیتی پارلمانه که باش بوده. بله. به کات که ایش کانی باش بوده. بالام پرسیار که وی چه حال بشارد نکه که چون نکری. خال بشاردن هر پتانی حال بشاردن گرینیه. چه ای که چون نکری او گرینتره. بو حال وشانه وی حکمت وانه و پیوتی پروسه پرساندن بو سروکی حکمت وانه دول سرسیه بی و بو او کانی تریش پنجا و شش کرسیه بی و روناده تو آنها، بلام مگر هم جردنی پیش وقت بکره، بلام پیش کمیسیونی که پیشه او آنها هم جردن کرد. باشه. و کد واوتشت برزد پیدا هم حکمت لاموروی که شکستی نوا، هر خویان هر دو بر پسر تیپ کند از دکار کش نوا، هم کابینی ما بسیم. آن خویان پیانوایی شکستی نوا کار حکیم او ایمن پیانوای، آن اگر پیانوای اگر آن نبندیم هم شو گرگ ما خوا. بوی دست لکار نکش نه هنی من بیلم من نیلم دست لکار که نکش نه ولی مو سیاستی نود بول که او کاتو باسی کم سیاستی دهاتی نه خون باس کرد دهاتی گومرگ کانم باس کرد قاچاقشیتیم باس کرد اما بس بو اوی که ام حکمت بله هم بعنی هم بجاردن بکری تو تو هزی چقداری للابی پاری للابی سخت کاری للابی با خو همان تحسوا من حمام رو داد باشه و از دکم زور به امید بی به امیدی کلیتیه به تاکت لام پارلمانه پیوند به اردو آوکانی هم ولی به امید نیم من واقع بینم یه صد بیانی لامون روز زیادتر رم بدواده شونو چاو دیریه کم ملان با قرآن من داد به طبیعت وام حزم لقسی خیالی نیه حزم ل جولاندنی عاطفی خلق نیه نه رج بینم نه گج بینم همیشه اول دم واقع بین بم واقع که اوی کباسه که اندی خلق پیوای رج بینی اندی خلق پیوای مبالغه او بس اول دم من واقع بین بله بله سپاس تکین که علی زود سپاس با هم دبون تن سپاس با یو بینی رانی برس سپاس با او کارنم تا برنامه شدی که خواتم